پەیام وردەکاری سەردانەکەی نێچیروان بارزانی بۆ ئێران بڵاو دەکاتەوە. لە سەردانەکەدا گفتوگۆ کراوە لەبارەی هەڵبژاردننی پەرلەمانی کوردستان، ڕێکەوتنی ئەمنی عێراق و ئێران سەبارەت بە هێزەکانی ڕۆژهەڵات، بوونی بنکەی موساد لە هەرێم و پەیوەندیە دوو قۆڵیەکان و ئاڵوگۆڕی بازرگانی، چارەنووسی هەڵبژاردننی پەرلەمانی کوردستان، پارتی دیموکراتی کوردستان بۆ خۆڕزگارکردنی لەو دۆخەی تێیکەوتووە هەوڵەکانی بۆ دواخستنی هەڵبژاردن دەست پێ کردووە و سەرەتا نێچیروان بارزانی سەردانی بەغدای کرد و دواتریش سەردانی ئێران. پێشبینی دەکرێت دوای گەڕانەوەی نێچیروان بارزانی و ئۆکەی ئێرانیەکان هەڵبژاردننی پەرلەمانی کوردستان دوا بخرێت. زانیاریەکان باس لەوە دەکەن لە بەرامبەر ئاساییکردنەوەی پەیوەندیەکانی لەگەڵ پارتی و ڕازیبوونی بە دواخستنی هەڵبژاردن، ئێرانیەکان چەند داواکاریەکیان لە پارتی هەیە. سەرەکیترینیان نەهێشتنی بنکەکانی مۆسادی ئیسرائیلە لە هەرێم. ئێران لە ماوەی 2 ساڵدا 2 جار بە موشەکی بالیستی بردومانی چەند ناوچەیەکی هەولێری کردووە بە پاساوی بوونی بنکەی مۆساد. لە مانگی 3 ساڵی 2022 موشکبارانی ماڵی شێخ باسکەریم سەرمایەداری پارتی، لە مانگی 1 ساڵی 2024 ماڵی پێشڕە و دزەیی و چەند ناوچەیەکی دیکە. سەردانەکەی نێچیروان بارزانی بۆ ئێران لە کاتێکدایە لە دوای ڕیفراندۆمی ساڵی 2007ەوە ئاوپەیمانی پارتی لەگەڵ سەدر و حەلبوسی پەیوەندیەکانی پارتی و ئێران لاواز بووە و پێدەچێت سازشی پارتی تا ڕادەیەک پەیوەندیەکان ئاسایی بکاتەوە. ڕێکەوتنی ئەمنی و چارەنووسی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان یەکێکی دیکە لە تەوەرەکانی سەردانەکەی نێچیروان بارزانی بۆ ئێران قسەکردن بوو لەسەر ڕێکەوتنی ئەمنی نێوان عێراق و ئێران سەبارەت بە حیزبەکانی ڕۆژهەڵات. لە ساڵی 2023 ڕێکەوتنی ئەمنی عێراق و ئێران بە بەشداری هەرێم بۆ سنووردارکردنی کاری حیزبەکانی ڕۆژهەڵات واژوو کرا. بەپێی ڕێکەوتنەکە دەبێت حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە هەرێم چەک بکرێن و بخرێنە کەمپەوە. ئەمە جگەلەوەی ئێران بە فەرمی داوای لە عێراق و لە هەرێم کردووە زیاتر لە 22 سەرکردەی پارتەکانی ڕۆژهەڵات ڕادەست بکرێن. بەپێی زانیاریەکان ئێران هۆشداری بە دەسەڵاتدارانی هەرێم داوە لەبارەی جێبەجێ نەکردنی ڕێکەوتنەکە وەک خۆی. هەروەها بەهۆی فشاری ئێران لە ئێستادا ڕاگەیاندنەکانی پارتی وەک پێشتر بایەخ بە پارتەکانی ڕۆژهەڵاتی کوردستان نادەن و بەشی هەواڵی تایبەت بە ڕۆژهەڵاتی کوردستان و حیزبەکانیان لا بردووە. لای خۆیەوە نێچیروان بارزانی لە دیدارەکانیدا لەگەڵ بەرپرسانی ئێران پابەندی تەواوی هەرێمی کوردستانی بە جێبەجێکردنی ڕێکەوتنی ئەمنی تایبەت بە حیزبەکانی ڕۆژهەڵات دووپات کردوتەوە. پەیوەندیەکانی هەرێم و ئێران و ئاڵوگۆڕی بازرگانی لە سەردانەکەی نێچیروان بارزانی و وەفدەکەی جگەل لە قسەکردن لەسەر پەیوەندی نێوان هەرێم و ئێران، قسە لەسەر زیادکردنی ئاڵوگۆڕی بازرگانی لە نێوان هەردوو لاشدا کراوە. هەرێمی کوردستان 3 دەواازەی سەرەکی حاجی ئۆمەران و پەروێزخان و باشماخ و چەندین مەرزی لاوەکی و نافەرمی دیکەی لەگەڵ ئێران هەیە. بەپێی ئامارەکان ساڵانە ئاڵوگۆڕی بازرگانی لە نێوان ئێران و عێراق زیاتر لە 12 ملیار دۆلارە، لەو ژمارەیەش 6 ملیار دۆلاری لەگەڵ هەرێمی کوردستانە.